ئەرێ تۆ چیت ناسڕ لە کێوە بوویت بۆ پیاوە ناشریدا قێس لە خۆم دەکەمەوە بەڕاستی هیچ و پوستترین کەسی سەرڕووی زەویم هەموو ژیانم دزی و جەردەی و زیناکردم بووە ئای بوومە چتاوان بارە چ قێزەون هەموو شتێکم دۆڕاندووە دلڤین دەیەوێت ناموسی بووم بپارێزێت کەچی ڕسوایەکی وەچی من لە باتی بچم شکۆی مدیرەکەی بشتێنم کەچی لە پێناو پارە دەڵێم نابێت تۆ وازدە و کارت بهێنیت دیوانانی ماڵی خودا مسلمانەکان خودای گەورە ئەرحەم الراحمینە هەرچ تاوانێکتان کردبیت ئەگەر بێت و تۆبەی بکەن تۆبەکەتان وەردەگیرێت بۆیە هیچ کاتێک درەنگ نییە و تۆبەیەکی نەسوح بکەن و بگەڕێنەوە ئەو ڕێگا ڕاستەی کە خودای گەورە نەخشەی چێشێت بخێر دەبێت شێوی بۆ نوۆشەوەی تەلەفۆن بکە سعات دوو نیوی شەوەیە ڕەنگ یەکە بۆ فاتی کردبی بەرێ ئەلو بەرێ فەرموو مامۆستا من گەورەترین تاوانبارم ئەگەر تۆبەی بکەم خودای گەورە لەمە خۆش دەبێ ئەدی کوڕخۆم خوددا لێت خۆش دەبی خوا ئەرحەمە ڕاحمینە تو بەس مەگریێ ئەدی بەقەت گەورەی هەفت تەبەقەی ئاسمان خوا بە ڕەحمە بەرامبەر بە بەندەکان ئەوجە بەڕێزم ببوورە مامۆستاکە دای دەخەم ناتانم قسەیم خواحافیز الله أكبر سبحان لا إله إلا الله ولا حول ولا قوة إلا بالله أستغفر الله العظيم قيد استكانت خوش عافيت دوي أري ملا لو أبي طاقتي ملاش أوي راستي بيقول الشيء بدرنجاني الشيء كابراك تلفوني لو كردم إيه قلتي ما مستوى ئەمن تاوانم زۆر کردی و گوناحیشم زۆر کردیە ئەگەر بێت و تۆبەی بکەم خی گەورە لەو گوناحانەم خۆش دەبی خێری گوو تێبگەێنم دەستی بە گریانێ کرد و تەلەفۆنەکەی داخست نازانم إيه ملا داتو تلفونك شلو بكا سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر تحيات لله وبركاته الصلاة والسلام أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله كما صليت على إبراهيم السلام عليكم ورحمة الله السلام عليكم يا ربي خدا يا ربي خدا توبة كاملة ورقنا خدا كن أحبارم خدا ليد دبارم وخدا